سلاوتان لێ بێ لە یاریگانی تۆم کاتتان باش. وەکو ئەبینن سوپاسانەکەم بۆ هەواپرسیتان تەندروستیم باشە. هێشتا ڤایرۆسی کۆرۆنام تێنەپەڕانەوە، بەڵام لەخوا بەزابێت تەندروستیم باشە و ئامادەم بگەڕێمەوە بۆ ڤیدیۆکان. بازار بازاری دڵی بەرگریە. راموس، ڤاران، دەیڤید ئالابا، ئیبراهیم کۆناتێ، ئۆپامیکانۆ و چەندینی تر لەم ڤیدیۆیەدا باسی بازاری گواستنەوەی دڵی بەرگریەکەین لەم وەرزەیە بۆ ئەوە دەگرنگە. لە تۆپی پێدا هاوکێشەیەک هەیە زۆر ئاسان بووە. سەیری وەرزی ڕابردوی خو لە ناوخۆییەکانی ئەوروپا بکە، زۆر بە ئاسانی ئەم شتە هەست پێکەیت. کێن ئەوانەی کە بوونە پاڵەوان سەیر دەکەیت لە پرێمەر لیگ، لە لالیگا، لە سیریا ئەی، لە خولی فەڕەنسی ئەو یانەی کەمترین گۆڵی لێکراوە نازناوەکەی بردووە. واتە زۆر ئاسانە تۆ هێڵی بەرگریەکی بەهێزت هەبێ گۆڵت کەم لێ بکرێ، بە ئەگەرێکی زۆر زۆرەوە ئەتوانی نازناوی خولەکە بەدەست بێنی. واتە ئەگەرێتەوە کێبەرچەی نازناو بکەی هێڵی بەرگریت بەهێز بکە. با بە خێرایی چاوێک بەیانەکانی ئەوروپای بخشێنین، بزانین چیان کردووە بۆ ئەوەی هێڵی بەرگریان بێزکەین. با لە خولی ئینگلیزیەوە دەست پێ بکەین سەیرەکەی یانەکان لە مانچستەر یونایتد دەست پێ بکەین. مانچستەر یونایتد ڤارانی هێنا بۆ ئەوەی لەگەڵ ماگوایرە دوانەیەکی بەهێز لە دڵی بەرگریا دروست بکەن، بۆ ئەوەی کە لیندلۆف باش بوو، بایی باش بوو، بەڵام هێشتا لەگەڵ ماگوایرە چکم ماگوایر خۆی دیفاعێکی باشە لەگەڵ هەڵبژاردەکەی بینیمان، بەڵام پێویستی بەدانەیەک هاوشێوەی خۆی چکم دڵی بەرگری وەکو تاک دیفاع نییە، ئیشێکی دوانەییە. ئەبێ هەردوو یاریزانەکە باش بن، ئەنجا تۆ تیپێکی باش دیفاعێکی باشە بۆ دروست دەبێت. دانەیەکیان باش بێت ئەویکیان کە خراپ بوو کاریگەری لەسەر ئەویترە بێ کێشەی بۆ دروستەکە، بەڵام کە هەردووکیان باش بوون ئیتر تۆ کێشەت نامێنێ. مانچستەر ئەو هەنگاوە گەورەی ناو ئاوێت چارەسەری هێڵی بەرگری بکات. پاشان سێرەکەین لیڤەرپول نایوێ هەڵەکانی وەرزی ڕابردوو دووبارە بێتەوە ترسی لە پێکانی یاریزانی بەس لە دوای گەڕانەوەی ڤاندایک و گۆمێزیش سێرەکەی ئیبراهیم کۆناتێ کڕیوە ئەوێکە لەگەڵ ڤاندایکە دوانەیەکی زۆر باش و بەهێزیان پێ دروستکە، یان ئیتر تیپەکەی پێویستی بە دڵی بەرگری باشە ئەگەر گۆمەزیش بگەڕێتەوە، ئەگەر ماتیپیش بگەڕێتەوە، ئەو پێویستی بەوەیە کە خاوەنی ئیبراهیم کۆناتێ بێ لە دواوە لەگەڵ ڤاندایک لەگەڵ هەر یاریزانێکیکە کە ئامادە بن. لەک بەرامبەردا سەیرەکەین چێلسی تۆخێل هەرچەندە کۆمەڵە یاریزانی باشی هەیە، بەڵام ئەو بە سێ بەرگری یاریشەکات، بەڵام سەیرەکەی هەوڵ بۆ ژول کوندێدا کە یاریزانێکە لەهۆی بەرگریەوە تەمەنێکی کەمی هەیە بەهێزە ئەچێتە پێشەوە، لەوانەیە لە لای بەرگری لای ڕاست لە سیانەکە لە جێی ئەسپیلیکوتە یاری بێ بکە، لەوانەیە بۆ نمونە سوودی لێ بینێ بۆ جێی دیاگۆ سیلڤا کە تەمەنی هەیە. واتە چێلسیش پلانی هەیە کە هێڵی بەرگری بەهێزتر بکە بەهێنانی ژول کوندێ. سەیرەکەی ئارسنال هەوڵەیە 50 میلیۆن پاوەندا بە بن وایت تا لە دڵی بەرگریا سەرکردەیەک دابنێ. سەیرەکەی تۆتنهام 55 میلیۆن یۆرۆ ئەیە بە کریستیان ڕۆمێرۆ لە ئاتەلانتاوە ئەرجەنتینیە ئێوێ کە دڵی بەرگری پێ بەهێز بکە. واتە هەموو یانەکانی تری پرێمەر لیگ لە ئەم پێنجیانەیە ئەنەوێ هێڵی بەرگریان بەهێز بکەن، دڵی بەرگریان بەهێز بکەن بۆ ئەوەی بە هەمان شێوەی وەرزی ڕابردووی مانسیتی کە بینیمان ڕۆبن دیاز هێنا لەگەڵ جۆن ستۆنز تیپەکە چۆن ئاستیان چۆ پێشەوە. یعنی ئەنەوێ یەکەم هەنگاو بۆ وەرزی نوێ دوانەی دڵی بەرگری چارەسەر بکەن، دڵی بەرگریەکی بەهێز بێن، چکم ئەزانن بردنی نازناو بە دڵی بەرگری بەهێز ئەبێت. هەر سەیریانەکانی تری ئەوروپەکەین سەیرەکەین بایەرن میونخ لە دوای ڕۆشتنی دەیڤید ئالابا سەیرەکەی ئۆپامیکانۆی هەر بە زووی هێنا بۆ ئەوەی کە لە کێشەی هێڵی بەرگری چارەسەرکات، چکم ئێمە زانین هێڵی بەرگری بایەرن میونخ وەرزی ڕابردوو ئاستیان زۆر خراپ بوو بەهۆی پێکان و بەهۆی کۆمەڵی کێشەوە باش نەبوون، بەڵام سەیرەکەی یەکەم هەنگاوی بایەرن میونخ بۆ وەرزی نوێ هێنانی دڵی بەرگریە. سەی پاریس سان ژێرمان کەی کە هەرچەندە خۆی خاوەنی کیمبی بی و مارکینیۆسا، بەڵام لەگەڵیشیا ڕاموس ئەهێنێ لەبەرەوەی کە بەبێ بەرامبەرە لەبەرەوەی کە سوودی لێ ئەبینێ ئەوێ سەرکردەیەکی یاریزانێکی وا گەورە دڵی بەرگریەکی باشترە ڕای تەمەنەکەی بەبێ بۆندە، تەنها موچەیەیاتێ موچەی دوو ساڵیاتێ و یاریزانێکی زۆر باش ئەهێنێ بۆ دڵی بەرگری. لەوانەیە بەسێ بەرگری یاری بکە پاریس ئەو کاتە مارکینۆس بچێتە ڕاموس لە ناوەڕاستە بێ مارکینۆس و کیمبی بی لەم دیلۆدیەوە، یان بە چوار بەرگری یاری بکە مارکینۆس بچێتە ناوەڕاست، هەموو ئەگەرەکان هەیە. بەڵام پاریسیش ئەو هەنگاوەی نا کە دڵی بەرگری ئێوێ بەهێزتر. سیخولی ئیتالیەکەین سەیرەکەی یۆڤانتۆس سیانی هەیە و بونوچی و کیرینی و دیلیخت و دیمیرالیشی هەیە، چواری هەیە. ئینتەر پارێزگاری لەوانەیە خۆی کردووە، میلان تۆمۆری لە خواستنەوە کرد بە یاریزانێکی کردی بە بۆندی هەمیشەی، ئەوان وەکو خۆیان ماونەتەوە. سەی
چوب کین لە کۆتایی خولی ئیسپانی بکەین لە خولی ئیسپانی ئەوی کە جیاوازە لەیانەکانی تر ریال مادریدە ریال مادرید نەک بدلی بەرگری نەهێناوە دەستبەرداری بووە دەستبەرداری دوان لە سەرەکی ترین یاریزانەکانی دڵی بەرگری بوو دڵی بەرگری بوو کە راموس و ڤارانن هەردووکیان راموس بۆندەکەی کۆتایی هات ڤارانیش بە 50 ملیۆن ساڵێک مەبوو لە بۆندەکەی دەستبەرداری هەردووکیان بوو لە ئێستای ریال مادرید ئەوێ ئەم وەرزەی بە دیوید ئەلابا و میلیتاو بەڕێبکە یان ناچۆ نازانم کام میلیتاو ناچۆ کامیان سەرەکیون بەڵام ئەگەری زۆر هەیە میلیتاو سەرەکی بێ واتە ئەوێ بەم دوانەوە چێتە وەرزی نوێ کێبڕکێ بکە ترسێکی زۆر هەیە لانە هاندرێن ڕیاڵ مادریدەوە کە چۆن لە یەک کاتا دەستبەرداری دوان لە دڵی بەرگری دوو یاریزانی بە خیبرەی باش ئەبێ بەڵام ئەو هەنگاوەکانی پێرێز و ڕیاڵ مادریدە و قسە لەسەر قسەیەکی کەمە بوو لەسەرەوەی کە هەوڵ بۆ کوندێ بن هەوڵیان بۆ نەدا و چێلسی نزیکە لێەوەی لەبەرەوە ڕیاڵ مادرید بە پێچەوانەی یانەکانی ترەوە دەستبەرداری بوو ئەم دوانەی هەیە بزانین لە وەرزەکەی سیانی هەیە لەو شوێنەیە بزانین لە وەرزەکە چۆن ئامادەکاریەکە بیرمان نەچێت بەرشەلۆنەش خاوەنی پیکی ئێری گارسیای هێنا خاوەنی ئەراوخۆ لینگلیت ئومتیتی ئێوێ دەستبەرداری ئومتیتی بێت سەیرەکەیت منگوێزای هەیە واتە شەش یاریزانی هەیە ئەتوان لەو مەرکەزە یاری بکەن لەوان دەستبەرداری لینگلیت و ئومتیتی ببێ بەڵام پیکی و کۆمەڵی یاریزانی لاوی هەیە بەرشەونەش یاریزانەکانی زۆرن لەویایە ئەتلەتیکۆش وەکو خۆی ماوەتەوە بەڵام بەگشتی یانەکانی ئەوروپا هەوڵێکی زۆریان ناوە بۆ دڵی بەرگری چکومەزانن هەنگاوی کێبڕکەی نازناو ئەبێت تۆ خاوەنی دوو یاریزانی زۆر باش بی لە دڵی بەرگری ئەگەر هەچ کاتێک گۆڵت کەم لێکرا واتە تۆ کێبڕکەی نازناوەکەیت سوپاس کە بینەری ڤیدیۆکانمانن ئیشەڵای نۆ خزمەتتان لە ڤیدیۆیەکی ترە